ئەم هەڵۆیە سەردەمانێک پاشای ئاسمانی شاخەکانی قەرەداخ و گوندی گڵەزەردە بووە بە چاوە تیژ و دەنووک و قاچە بەهێزەکانی ڕاوکەرێکی باشی بەشێک لە باڵندە و گیان لەبەر و گیاندارە خشۆکەکان بووە ئەو هەڵۆیە ئێستا بووەتە نێچیری دەستی مرۆڤە ڕاوچیەکان و دوایەوەی بەچەکی ڕاو دەپێکرێت بۆ ماوەی پێنج ڕۆژ لە ژێر چاودێری پزیشکی ڤێتێنەریدا بووە بەڵام بەهۆی سەختی برینەکەیەوە مردووە کوشتنی ئەم هەڵۆیە ناڕەزایی ڕێکخراوەکانی ژینگەی لێکەوتەوە و بە تاوانێکی گەورەی دەزانن هەر بۆیە بڕیاریاندا لە شاخی گۆژە و لە شوێنێکی بەرچاودا بە خاکی بسپێرن برینەکەی بە تەواوی چارەسەری بۆ کرا بەڵام ئەوەی نەتوانرا چارەسەرکرێت برینەکە چوو بۆ ناوەوەی چوو بۆ ناوسکی باڵندەکە ئەوە لەویان نەمانتوانی چارەسەری بۆ بکەیت چارەسەرەکە تیمارکردنی برینەکە بوو دوورینەوە و پاکشکردنەوەی برینەکەی بوو تیمارکردن و پێدانی دژە بەکتریا بوو بەڵام کاریگەری برینەکەوا بوو نەیتوانی خواردن بخوا و دوای خواردن نەخواردنیش هەفتەیەک بوو ڕاوکرا بوو دوو ڕۆژ بە بریناری لای هاوڵاتیەکە بوو ئەنجا ئێمەی دۆزی بۆ کاریگەری تەواوی لەکردبوو لە پاڵەم هەڵمەتەدا هێشتا کەسانێکن بازرگانی بە باڵندە دەگمەنەکانەوە دەکەن بەهۆی ڕاوکردن و گۆڕانکاریە سروشتیەکانیشەوە ئێستا ژمارەی هەڵۆکان لە هەرێمی کوردستان کەم بوونەتەوە و هیچ ئامارێکیش بۆ دیاریکردنی ژمارەیان لەبەردەستدا نیە ژینگە پارێزەکان هەڵۆ بە ئەندامێکی چالاکی پاراستنی ژینگە دادەنێن و ڕاوکردنیشی بە هۆکاری تێکدانی هاوسەنگی ژینگەیی دەزانن لە ناوچە شاخەوەەکانە ئەژی هەج باڵندەیەک هەج زیندەوەرێک دەسەڵاتی بەسەرا بێ ئەیخوا لە کۆترەخوا زیندەوەرە بردەکانەخوا ئەوەی کە لە خۆی ورترەمە بەس بۆیە مارەخوا مشکەخوا ئێستا ئەگەر لە چلگەیەکە پڕ بێ لە مار مشکی تیا نامێنێ برۆ مارەکانەخوا بووی مشکەکان هەبێ ئەگەر مشکەکانی زۆر بێ دانەوەڵە نامێنێ مشکەکانەخوا بۆی کەم بێت و ئەمانە ئەمە ئیشی ئەوێ پۆلیسی دارستان سزای بەندکردن و غرامەکردنی بووە و کەسانە دیاری کردووە کە ڕاوی باڵندە و ئاژەڵە کێویەکان دەکەن بەڵام ڕێکخراوەکان باز لەوە دەکەن یاساکە نەبووەتە ڕێگر لەبەردەم دیاردەی ڕاوکردندا بە خاکسواردنی لاشەی ئەم هەڵۆیە تەنها شاردنەوەی لاشەکەی نییە بەڵکو بەهۆی بەردەوامی ڕاوکردنی باڵندە و ئاژەڵەکانەوە ڕەنگە ئەم شوێنە ببێتە گۆڕستانێک بۆ گیان لەبەرە کێویە ڕاوکراوەکان ئیحسان سابیر NRT سلێمانی